بەڕێزان سڵاوتان لێبێ و ئێوارەتان باش، هیوای تەندروستیەکی باش بۆ هەموو لایەکتان ئەخوازین، بەو هیواین کە هەموو لایەک پابەندی ڕێنمایەکان بن تا خۆمان و خێزانەکانمان و هەموو ئەو کەسانی لە چواردەورمانن بپارێزین لە ڤایرۆسی کۆرۆنا کە بەداخەوە ڕۆژ بە ڕۆژ ڤایرۆسی کۆرۆنا ڕوو لە زیادبوون ئەکات و ڕێژەکان ڕوو لە هەڵکشان ئەکەن و لەگەڵ ئەوەشدا دووبارە بەداخەوە کە ڕێژەی مردنیشمان هەیە بۆیە لەگەڵ لەبەر سەلامەتی گیانی خۆمان و خێزانەکانمان تکایە با پابەندی ڕێنمایەکان بین و هەموو ئەو شتانەی کە ڕۆژانە ئێمە لە ستۆدیۆکانی خۆمان و یاخود لە هەر دەزگایەکی ڕاگەیاندنە کە باس ئەکرێت لە پێناو سەلامەتی ئێوەیە تکایە ڕێنمایەکان جێبەجێ کەن تکایە ئەو شتانەی کە باسی لێوە ئەکرێت ئێوەش پابەند بن پێوەی و جێبەجێی بکەن. ئازیزانم بۆ ئەم ئێوارەش ئێمە میوانداری بەڕێز دکتۆر سەفینمان کردووە، سەفین عوسمان پسپۆڕی مایکرۆبایۆلۆجی یاخود نەخۆشیە گواستراوەکان کە بەڕێزیان لەگەڵ ئەوەی کە ڕۆژانە لە چەند شوێنێک ماندوونەناسانە کار دەکەن لە پێناو خزمەتکردنی ئێمە و لە پێناو نەخۆشیەکان نەخۆشەکانمانە بە تایبەت تووشبووانی ڤایرۆسی کۆرۆنا ئەم ئێوارەش میوانداریمان کردووە و ئامادەی خۆی نیشانداوە کە باس لە هەندێک نیشانە دەکەین یاخود باس لە چارەسەرەکان و باس لە دۆخی ئێستا دەکەین. کاک دکتۆر زۆر بەخێر بێیت. سپاس بۆ جەنابتان بە ناوی خوای گەورە و سپاس بۆ تەلەفزیۆنی گەلی کوردستان و سڵاو لە هاوڵاتیانیش. سپاس بۆ ئامادەبوونی بەڕێزیشت کاک دکتۆر زۆر بەخێر بێیت. کاک دکتۆر وەکو باسم کرد کە ڕۆژانە ڕێژەکە زۆر ڕوو لە زیادبوونە تا بێت ڤایرۆسی کۆرۆنا زیاتر بڵاوە بێتەوە و توشبوونمان زۆرە ئەمێت لە سەرەتا باسی هۆکاری ئەم توشبوونە زیاتر یاخود ئەم بڵاوبوونەوەی ڤایرۆسە بەم شێوازە سەریعە بۆچی ئەگەڕێتەوە؟ بەڵێ ڕاستە هاوڵاتیان هۆشیاریان هەیە و بەڕاستی زانیاریان لەسەر ئەم بابەتە هەیە و چەندین جارەمایان بیستووە و دەشزانن کە تێکەڵبوونی کۆمەڵایەتی هۆکاری سەرەکیە بەڵام ئەوە بە کە چەند مانگێک هاوڵاتی گیرا بوانە لە ماڵەوە بە بە هۆکاری سەبەبی قەدەغەکردنی هاتوچۆ و کەرەنتینەکە دواتر کە ڕێگەی پێدرا وەکو حڕێت وەرگرتنێک وابوو هاوڵاتی زۆر زۆر تێکەڵ یەکتری بوانێ کۆنترۆڵکردنەکەی و دەرکردنی ڕێنمایەکان 100% بە شێوازێکی زۆ زۆر دروست نەبوو ئەویش هەندێک بواری ئابووری و بواری اقتصادی و بواری کۆمەڵاتی کاریگەری هەبوو ناچاری هەندێک جار تەسلیمی هەندێک واقع بیت بەڵام ئەوە بوو کە بۆ فاکتەرێک کە زۆ زۆ هەڵکشێ ژمارەکە پێم وابێ ئەمڕۆ بریارێکی نوێ دەرچووە من خاڵ بە خاڵی بڕیارەکەم سیر کرد و خوێندمەوانێ لان لیژنەکانی کەواتە بەر لەوەی دەست بکەینە ناو بچینە ناو مەوزوعی ڤایرۆسی کۆرۆناکە و نیشانەکانی و هەندێک شتی دیکە با باسی ئەو بڕیارە بکەین. بەڵێ باش ئەو بڕیارە کە دەرچوو لەلایەن لیژنەی باڵای بەرەنگاربوونی کۆرۆنا لە ژووری ئۆپەراسیۆن بڕیارێکی دروست بوو، بەڕای منە وایان بڕیارە لە پێشتر بەو جۆرە بوایە و ئەوەی کە لە مانگی دوو و لە مانگی سێ لە مانگی چوارا کرا قەدەغەیەکی هاتوچۆی 100% داخستنی شارەکان و کۆنکرێتکردنی سەر شەقامەکان و با بڵێین قەدەغەی هاتوچۆ بۆ شێوازە پێویستی کاری لە ئابووری هاوڵاتیان زۆر پێویستی ناکرد بۆ ژمارەکەمی کە هەبوو ئەتوانرا بەم جۆرە دروستەی ئێستا کە ئەمڕۆ بەڕاستی بڕیارێکی مەحەلی لۆکاڵی بووە لە پارێزگای سلێمانی لایەن لیژنەی باڵای بەرەنگاربوونەوەی کۆرۆنا دەرکا بڕیارێکی زۆر زۆر باشە من کە تێبینیم کە شوێنە قەرەباڵغەکان شوێنی ئەساسی بەریەککەوتن و بڵاوبوونەوە و قەرەباڵغەکەی ڕێگری کردووە وەکو بۆ نمونە پاس هاتوچۆکردن مزگەوتەکان کافتریاکان ڕێنمایی نوێیان بۆ دانراوە هەندێک شتێ ڕێگری کراوە بڕیارەکان لە فەرمانگەکان بەڕاستی فترەی هەفتەیەک دادەخرێن بڕیارێکی باشە لەم کاتە ئەم بڕیاریان دروستە پێویستت بەوە نیە تۆ قەدەغەی هاتوچۆ بکەیت خەڵک بۆچی بە پێ یا بە ئوتومبێلەکەی هاتوچۆ نەکا داخستن بکەیت قەینا ئەمە دوو دوو شتی جای هاوڵاتی جای بکاتەوانێ یەکەم تۆ قەدەغەی هاتوچۆت هەیە دووەمیان داخستنت هەیە curfew ە لەگەل lockdown بە ئینگلیزی curfew و قەدەغەی هاتوچۆکەیە پێویستیان بەوە نییە ئەم بکەیت لە ئێستاە بەڕاستی داخستنەکەشت بە ڕێژەی کردووە لە ئێستا ئەم ڕێنمایە ڕێنمایەکی زۆر باشە داخستنی ئەو شوێنانەکەی کە بە زۆترین بەرکەوتنی تیا بەڵام خۆ ژیانیش هەر بەردەوامی تیا هەندێک کاروباری پێویستی ڕۆژانە هەر دەکرێت و هاوڵاتیش بێزار نابێ بەڕاستی وا دەبێت کە تۆ هاوکارێ بێت نایگەنیتە ئەوەی کە لە توانای نەمێنێت توانای دەروونی نەمێنێ بۆی بیگەنیتەوەی کە کە هاوڵاتی بڵێ ئەم شتە ڕاست نییە ببێ بە بەڕقەبەرایەتی لەلای بۆیە بڕیارەکان بە دروستی بکرێت دراسەت بکرێت ئەنجام و ئاکامی باشیشی دەبێت بەڕاستی ئەو براری ئەمڕۆ بە بۆچوونین بڕیارێکی زۆر زۆر دروستە کاریگەریش ئەبێ بەڵام کاریگەریەکەی زۆر زوو دەرناکەوێ هاوڵاتی بەیانی و دوو بەیانی بڵێ وەڵا خۆ ڕێژەی توشبوون هێشتا سەد و 150 ە نا ئەمە زۆر زۆر ڕوون بێت. لە دوای چەندێک کاریگەریەکەی بە ڕای تۆ دەرەکەوێت؟ ئەم پرسیارە پێم خۆشە کە کردت بۆی هاوڵاتیان بزانن بە ڕەئی من ئەمە لەوانەیە کە دە ڕۆژ تا 20 ڕۆژی بێ ئەنجامەکەی دەربکەوێت چونکە ئەو توشبووی هەیە لە سلێمانی ئەو بەرکەوتووی هەیە ئێستا دە ڕۆژێکی وێت تا نیشانەی لێ دیاریە یاخود تا چاکە بێتەوە بۆیە من دە ڕۆژ تا 20 ڕۆژمەوێ ئەوەی کە گوزەراوە بچێتە سەر ڕێگەی خۆی و کاریگەری ئەم کاری کە ئەکرێت ئەم هەفتەیە تونکردنەوەیەک ئەکرێت لە ڕێکارەکانی تەندروستیە. کاریگەریەکەی دە بۆ 20 ڕۆژی کە دەرەکەوێت. بۆیە بە دڵنیایی منەوە ئەڵێم هەتا هەفتەیەک دە ڕۆژی دیکە ژماری تووشبووان سەتە 120 تا 200 یش ئەڕوات. ینی بە پێی ئەوەی کە من خۆم لە دوێنێ لە بنکەکە ئیشمان کرد ژمارەکەمان زۆر بوو چوە سەرو سەد پێم وا بێت تۆزێکەش هەڵ ئەچێت لەم چەند ڕۆژی داهاتووە لەوانەیە کە بگاتە 150 180 تا 200 بڕوات بەڵام لە دە ڕۆژی داهاتوە تۆزێک کاریگەری ئەم ڕێکارە نوێی پێوە دیاری بێت و تۆزێک کەمبوونەوە هەبێت. ان شاء اللە بەو هیواین کە ئەو ڕێکارانەی کە گراوەتە بەر هاوڵاتیان پابەندی بن وەکو بەڕێزیشتان باستان کرد کە بەڕاستی ئەوە واناکات ژیان بوەستێ واناکات خەڵکی بێزار بێت چەند شوێنێکە کە ڕەنگە ئەوەندە زەڕور نەبێ ئەوەی کە ئەتوانی لە نێو کافتریایەکە بیکەی لە نێو ماڵیشەوە ئەتوانی بیکەی ئەوەی کە ئەتوانی ئەگەر تۆ تاعەت و عیبادەتەکەی خۆتەکەی لە نێو مزگەوتێکە ئەو قەڵەباڵخیڵ دروست ناکەی ئەتوانی لە نێو ماڵەکەی خۆتا دوو ئەوەندە زیاتریش بکەی ئەگەر تۆ گەر بە دڵ ئەو شتە بکەیت بەڕاستی کەسەکانی ئەو کەسە برا موسڵمانەکانت ئیماندارەکانی وەکو خۆیان باسی ئەکەن ئەتوانیت بیان لە پارێزیت. ڕووی دینی و لە ڕووی کۆمەڵایەتیەوە بێگومان بەڕاستی ئەمە بێگومان ئینسانیەتە ئەمە ئەمە خواپەرستیە کە تۆ بەتەئکید. نەبیتە مایەی نەخۆشکەوتنی خەڵک و بڵاوبوونەوەی پەتایەک واتە لە زۆر هەموو ڕوویەکی ڕاستە. دینی و زانستی و کۆمەڵایەتیەوە ئەمە کارێکی ڕاست و دروستە. بەتەئکید زەڕوریەتە ئەتوانیت ئەگەر لە ڕێگەی گواستنەوەکانیشەوە ئەگەر پاس نەبێ بەکاری بێنی ئۆتۆمبیلی خۆت هەیە یاخود تاکسی بڵێ هەیە لە ڕۆژگاری ئەوەی کە ئەمڕۆیا یەک هاوڵاتی نەفەری پەکی بۆ ناکەوێت چەندین فاکتەری بەتاکید هۆکاری بەتاکید. گواستنەوەی هەیە ئیتر خۆ کارەکەی فەرمانگەیەک بێت یاخود کارێکی تایبەتی خۆی بێت لەناو بازاڕا هەر هۆکارێکی هەیە بۆ گواستنەوە بچێتە سەر کارەکەی زۆر تۆ ڕاستە. ئەم سەبەبە سەرەکیەکە هۆکارە سەرەکیەکە کە پاسێکە 20 سی کەس دەچێتە ناوی بەڕاستی ئەمە ترسێکە وەکو هەموو لە کافتریاگە تەنیشت بێت و یەک و مامەڵەی ڕاستە لەگەڵاکەی زۆر وەکو ڕاستە. یاری شوێنێکی یاری مناڵانە بێ مامەڵەی لەگەڵاکەی ئەمانە ئەچنەوە یەک قاڵب بەڕاستی. بە تەئکید وایە، بەو هیواین کە وەکو وتمان ڕێنمایەکان جێبەجێ بکرێت و ئەو ڕێژەی کە بەڕێزت باست کرد کە بەداخەوە لە ڕۆژێکا 100 کەس یاخود زیاتر توشبوون هەیە و حاڵەتەکان تۆمارە کرێ و ئەگەر بەم شێوازەش بەردەوام بێت ڕەنگە زۆر زۆر زیاتر بێت ئەو کاتە ئەمە کاریگەری خۆی بێت و دەرەکەوێت کە ان شاء اللە ڕێژەی توشبوون کەمترە بێتەوە. کاک دکتۆر لەگەڵ ئەوەی ئێمە ڕۆژانە لێرە و لەوێ لە ڕێگەی ڕاگەیاندنەکانەوە، لە ڕێگەی دەزگاکانی خۆمان یاخود پرۆگرامەکانەوە باسی نیشانەکانی ڤایرۆسی کۆرۆنا ئەکەین، بەڵام هێشتا خەڵک هی ترسێکی لە لەلا دروست بوو یاخود ئەوەی کە بە تەواوی نیشانەکان جیا ناکاتەوە. ئەمەوێت بەڕێزت دووبارە باسی نیشانەکانی ڤایرۆسی کۆرۆنامان بۆ بکەیت و کاریگەرییەکانی. بەڵێ باش. حەزەکەم بە پوختی باسی کەم ئەو وەکو ئەوەی دیکەش باسم کرد هاوڵاتی هۆشیاری هەیە لەسەر نیشانەکان هەمووی بیستووە بەڵام ناتوانێت بە تەواوەتی پۆڵێنی کە ئەگە خۆی نیشانێکی هەبێ نازانێ ئەمە هۆکاری کۆرۆنایە ئەسبابی ترە خۆ تۆ لە ئێستا نەخۆشی دیکەشمان هەر هەیە نەخۆشی درێژخایەن بێ هەوکردنی دیکە بێت یاخود باوەڕتان بێ هەندێک جار ئەسترێس و قەلەقی وای کردو کە هەندی نیشانی بۆ خۆی دروست کرۆ هاوڵاتیە بۆیە جیاکردنەوە لەم کاتەیە زۆ زۆ دروستە تۆ بیت ئەگەر پشتێشەیەکت هەبێت هەست کەی تایەکت هەیە یەکسەر نەڵی کۆرۆنا وە دووش نەڵی ئەویش نییە واتە بە هەردوو بارەکە یەکلایی نەکەیتەوانێ یەکسەر هۆشیارەکە مە دەمانێت ئەو بێت دەگە کەسێک نەخۆشی غودەی درێژخایەنی هەیە ئەمە لەوانەیە هۆکارێ بکات ڕۆژێک گەستێک باڵانسی هۆرمۆنی غودەکەی تەواو نەبێت تۆزێ بێهێز بێت و بێتاقەتی کا بڵێ کۆرۆنا بە بۆیە تێکەڵکردن و پێڵێن confusion سەر لێک تێکچوونی هەیە لە نیشانەکان ڕۆژانە خەڵک پەیوەندی دەکاڵێ تۆزە قورگمە سووتێتەوانێ و گیانم یەشێت بەڵام ڕۆژی دوایی ئەڵێ زۆ زۆ باش بووم چاک بوومەتەوە کەواتە ئەمە هەندێک جار ئەمە بێتە هۆکاری با بڵێین زیاد زەختکردن لەسەر تاقیگەکانی پشکنینیش هاوڵاتیەکی زۆر تەکلیف دەکات داوا دەکات کە پشکنینی بۆ بکەین ڕۆژانە کە ئەسڵن کۆرۆناشی نییە بە نیشانەیەکی بەسیت بە شتێک کە کە هۆکارەکەی یا سترێسێتی یا ماندووبوونی کارەکەیەتی یاخود نەخۆشیێکی درێژخایەنی هەیە شتێکی هەیە کە ئەم نیشانەی دروست کردووە. کاک دکتۆر پێت وا نییە بڵاوکردنەوەی نادروستی هەندێک لە پەیجەکان هەندێک لە بەشەکان یاخود هەندێک کەس هەیە کە جیاواز لە پسپۆڕێکی خۆی لە تۆڕە کۆمەڵایەتیەکانە کۆمەڵێک زیانیاری بڵاوکاتەوە کە تاسیر لە بارودۆخی دەروونی ئەو کەسە بکات؟ بەڵێ ڕاستە خۆێ ئەیڵێن تۆ پسپۆڕەکە لە بوارێکا لەو بوارە قسە بکە ینی بۆ نمونە من هاوڵاتیم بینیوە پسپۆڕی خۆراک بێ پسپۆڕی کۆمەڵایەتیە پسپۆڕی دینیە جاری وا لە قاڵبەکەی خۆی دەرئەچێت ینی باسی هەندێک شتی زانستیەکە لەسەر ڤایرەسەکە لەسەر چارەسەرکردنی نەخۆشیەکە لەسەر بی ئەو panoramic view واتە بە پانۆرامی چۆن سەری نەخۆشەکەکەیت و ئیشی لەسەرکەیت بەم جۆرە لی تێکەڵە بێت و قسەی لەسەرەکە وڵی باوەڕ بێ هاوڵاتی هەیە قەناعەت بە قسەکەیەکە بۆ ئێمە کاریگەریی خراپی ئەبێت. ئێستا بڵێم هەموو سکچوونێک نەخۆشی کۆرۆنا نەخێر بەڵام نەخۆشمان هەبووە بە تاو بە ئازاری سک و بە سکچوون هاتووە. کەواتە هەڵسەنگاندنەکەی زۆر زۆر باشە ئێمە بێ پێشوەخت کەسانی پسپۆڕ بیان بینی هەڵسەنگاندنێکی بۆ بکات دڵ تەئمینێ کاتەوانێ کێ پێی زۆر پشکنین ناکات کێ نایکات و ئەو نیشانەی هەتە بڵێ پێدەچێت لەم وەرزەیە هی کۆرۆنا بێت یاخود هی فاکتەرێکی دیکە بێت. یاخود چوونە دەرەوەت لە کات لەم کاتە کە وەرزی گەرمایە هاوڵاتیان ڕوو لە سەیرانگاکان ئەکەن ڕەنگە بەهۆی بەرکەوتنی زۆری تیشکی خۆرەوە ڕەنگە بەهۆی مەلەکردنێکی لە نێو ئاودا لە بەهۆی ئەو ڕێگا دوورەی کە ئەیبڕێت هەندێک نیشانەی هەبێت کە لەگەڵ ڤایرۆسی کۆرۆنایا یەک بگرێتەوە. زۆر باشە کاک دکتۆر دەگەڕێمەوە لای تۆ بەڵام دوای ناوبڕێکی کورت. بەڵێ بەڕێزان ئەوە دەستخۆشی و ستایشی هەموو کەسایەتیە دیارەکانی نێو فیفا بوون کە دەستخۆشی خۆیان ئاڕاستەی هەموو پزیشکە بەڕێزەکان و بەڕێزیشتان کرد کاک سەفین کە ئێوە ماندوونەناسانە ڕۆژانە گوێ بە گیانی خۆتان نادەن لەگەڵ ئەو مەترسیە ڕووبەڕوو ئەبنەوە لە پێناو هاوڵاتیاندا. دکتۆر سەفین باسی پلازما بکەین بە گرنگی ئەزانم لە ئێستادا باس کەین چونکە بۆ خۆم لە چەند شوێنێک بینومە لە تۆڕە کۆمەڵاتیەکان بڵاو کراوەتەوە کە بەنمونە نەخۆشێک پێویستی بە پلازما هەیە لە چی کاتێکدا نەخۆشەکە پێویستی بە پلازمایەوە لەگەڵ ئەوەشدا پلازما چی کارێک ئەکات؟ بەڵێ باش حەزەکەم ڕوونی کەینەوە پلازما خۆی چیە پلازما زەرداو یاخود شلەی خوێنە بە بێ خانەکانی شلەی خوێنە بێ خانەکانی ئێمە بۆچیشمان بە پلازمایە پلازما پرۆتینی تایە ئەو پرۆتینە دژەتەن دژەتەنی کە دروست بووبێ لە کەسێکی چاک بووەوە بیدەی بە یەکێکی کە بەو ئەمەلەی کە ئیشەکەت بۆ بکا. پلازما تەبیعەتی چییە؟ ئێمە چ نەخۆشێک داوا دەکرێت کە وەری بگرێ و کێش پلازماکە ببەخشێت؟ پۆڵێن دەکرێت لە ڕووی زانستیەوە بۆی ئەم پلازمایە نەخەسار بکرێت و سوودی لێ ببینرێت. کێ پلازمای لێ وەردەگرێ؟ بەڕاستی donor ەکان ئەو کەسانەن کە تووشبوون و چاک بووبێت توانێت پێی دەڵێن چاکبوونەوە بە دوو شێواز ئێمە پۆڵێنیەکەین یاخود ئاخر پشکنینی negative بووبێت یاخود ئەگەر پشکنینی بەردەست نەبوو یاخود نەیکردبێ پێڵێن full recovery واتە بە تەواو چاکبوونەوەی سەریری نیشانی نەمابێ بە تەواوەتی و زۆربەی سەرچاوە زانستیەکان پێشنیاری ئەوەکەن دوو هەفتەی بەسەرا تێپەڕێت بۆی زۆرترین سوودی هەبێت. دوو هەفتە. بەڵێ کەواتە کەسێک کە توش بووبێت ئاخر پشکنینی negative بێ یاخود ئەگە پشکنین نەکا بە تەواوتی نیشانی نەمابێت چاک بووبێتەوانێ دوو هەفتە بەسەریا بڕوات ئینجا پلازما ببەخشێت ئەمە زۆترین سوودی ئەبێت ئەو پرۆتینەی کە تیایەتی بۆیە هەندێک کات زۆر زوو بەخشین سوودی زۆر باش نیە زۆر درەنگ بەخشینیش سوودی باش نیە ئێستا پێتان دەڵێم بۆچی هۆکارەکەی چییە؟ ئەو دژەتەنەی کە دروستە بێت چەند جۆرێکن ئێمە دوو جۆری سەرەکیان مهمە دژەتەنی جۆری M و G ئێمەکە پێڵین half-life واتە تەمەنی ئەم ئێمە تقریبا 5 6 ڕۆژە دوای ئەو پرۆتینە لە خوێنە نامێنێت سوودی نییە جۆری G ەکەی 20 21 ڕۆژە تەمەنی ئەو پرۆتینە واتە من ئەگەر نەخۆشێک دوو مانگ بووبێت توش بووبێت و چاک بووبێت توانێت بێم پلازمای لێ وەرگرم سوودی زۆر نییە ئەگەر یەکێکیش بێ بڵێ دوو ڕۆژ سێ ڕۆژە من چاک بوومە توانێت هێشتا بڕی دژەتەنەکان ئەمنە زۆر نەبووە لە پلازماکە من سوودی لێ ببینم بۆیە دانراوە لە بینی دوو هەفتەدا دوای دوو هەفتە لە چاکبوونەوە باشترین کاتە بەڕاستی لە حاڵەتی زۆر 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 پێویستە ئەڵین قەیناکە ئەگەر دە ڕۆژێکیش بێت بەڵام هاوڵاتیان پەیوەندیەکەن ئەڵێ سێ ڕۆژە چاک بوومەتەوانێ دوو ڕۆژە پشکنینەکەم negative ئام پلازما ببەخشم پێڵین جارێکا پەلە مەکە کەواتە ئەوەیە کە هۆکاری ئەوەی کە ئەو کێشەی بۆ دروست کردوون کەمی پلازما بە چونکە ئێمە لەگەڵ ئەوەی تووشبوومان زۆرە چاکبووشمان هەیە بەڵام کاتەکەی بەسەرا تێپەڕەوە یاخود جارێ زووە بۆی بەڵێ وایە بێمە سەیری ئەو تەوقیتەکەین لە فەتری دە بۆ 14 ڕۆژ پێش ئێستا چەند کەس چاک بۆتەوانێ. و تەنانەت چاکبووەکان ئەڵێ ئەو کەسانەی کە تۆزێ بە سەختی ئەیگرن سییەکانیان هەو ئەکا دواتر کە چابنەوە دژەتەنی ئەمانەت پێ دەچێت تۆزێ بڕەکەی زۆرتر بوو باشتر بێ وەک لەوەی کە نیشانەی نەبووبێت. هەندێک کەس هەبوو هەڵگری ڤایرۆسەکە بۆ دوو سێ ڕۆژ و دواتر نەیماوە چاک بۆتەوە لەماناڵێ پێدەچێت بڕی دژەتەنەکەی کەمتر بێت لەوانی دیکە دژەتەن زۆرتر بێ و سوود لە پلازماکەی زیاتر وەرگین و کێش پلازماکە وەرگێ ئەمیش هەر پۆڵنکردنێکی زانستی هەیە نابێ ئێمە هەر کەسێک کۆکەی هەبوو بێتاقەت بوو لە ترسی خۆیان و پەلەقاژە بکا و لە پلازمان بۆ پیا بکەن. کەواتە بێ بۆ ڕوون بێت بزانین کێن ئەوانەی کە پێویستەکان لەو کاتەیا پلازمایان بۆ پزیشکانی پسپۆڕ لەسەر ئەساسی پێشنیارکردنی سەرچاوە زانستیەکان دائەنێن بۆ کێ؟ بۆ کەسانێک کە هەوکردنی سەختیان هەیە یاخود کەسانێک کە هەوکردنی مامناوەندیان هەیە و خۆیان لە بابی ترسان ترس چێ ترسی نەخۆشی درێژخایەنی هەبێت شێرپەنجەی هەبێت کۆنتترۆلی شەکرەی باش نەبێت ئەمانە کە پیانەڵین ترسیان هەیە بەرەو پێش بچێنە خۆشەکان بڵێ هەرچەنە هەوکردنەکەی مامناوەندیش بێت سەرچاوە زانستەکان ئەڵێ لەمانە ئەگەر پلازمات زۆر بوو نەک لە بابێکا کە ئێمە لە کاتێکا پلازمامان کەم بێت لەما ئەگەر یانی پشکنینی پلازما بۆ کەسی چاکبووش ئەکەن ئەگەر پلازماکەی بڕی پێویستی هەبوو ئەتوانن لێی وەربگرن؟ بەڵێ پلازماکە ئێمە پشکنینەکە بۆ ناکەین بزانین چەنە دژەتەنی تیایە لە زۆر وڵاتیش ئەو شتە ناکرێت تەنها بەو شێوازە چاک بووبێتەوە دوای دوو هەفتە یاخود ئاخر پشکنینی negative بووبێت دوو هەفتە بەسرا تێپەڕێت پلازماکە لێ وەرەگرین بۆ کەسانی وتم هەوکردنی سەختی هەبێت بۆ ئەوەی کە کە ئۆکسجینی زۆر دادەبەزێت و بەرەو ئەوە دەچێت پێویستی بە ئامێری هەناسەدانی دەستکرد بێ یاخود پشکنینەکەی مامناوەند بێت و نەخۆشی درێژخایەنی هەبێت و ترسمان لێ هەبێت بەرەو پێش بچێت لەمانە سوودێکی باشی لێ دەبینرێت و کاتی پێدانی پلازماکەش بەڕاستی تەوقیتی ڕاستیە کە ئەوان پزیشکانی پسپۆڕ لە ناو قاوشەکاندا بڕیار دەدەن کەی بدرێ بە نەخۆشی ئەگەر نەخۆشێک بەڕاستی هەفتەیەک دە ڕۆژ هەوکردنەکەی زۆر زۆر سەخت بێ لەوانەیە کە بیتێ ئەنجامی زۆر زۆر باشی نەبێت ینی بە تەواتی سیەکەی پڕ بووە لە ئاو هەوکردن و توانای ئۆکسجین و گۆڕانکاری نەماوە، تۆ لەم کاتە ئەگەر پلازما بەیتێ و زۆر زۆریش تەئخیر بێ پێدەچێ سوودێکی وا وای نەبێت ئیسفادەی لێ کەواتە بکا. کاک دکتۆر پێم خۆشە لێرەدا وەڵامی پرسیارێک دڵنیام کە هەندێک کەسێ ئەو پرسیارە لە مێشکیا دروست ئەبێ کاتێک کە بڵاو بێتەوە لە تۆڕە کۆمەڵاتیەکانە باس لەوە کات تکایە با کەس ئەوانەی کە توشبوون بە ڤایرۆسی کۆرۆنا و چاک بوونەتەوە بڕۆن پلازما ببەخشن هەندێک کەس ڕەنگە وا لای دروست ببێ بڵێ دیارە ئێمە ڕێژەی چاکبوومان زۆر کەمە بۆیە ئەم کەمیەی دروست کردووە کەواتە ئەومان با ئەوە ڕوون بێ لە لای هاوڵاتیان کە پێویست دەکات یاخود کە کاتێک پۆست دەکەیت بۆ بڵاوکردنەوەی ئەوەی کە کەسەکە بڕوات پلازما ببەخشێت تکایە با ماوەکەی دیاری بکات بۆی کە نێ خۆشی ئەزیەت نەدا بە نمونە دوای فەترێک ماڵێ دوو مانگ چاک بۆ تۆ ئەنجا بێ سەردان یاخود بە ڕێژەیەکی زۆر. بێت خۆی ڕێنمایە زانستیەکە بە تەواتی بڵاو بکرێتەوە لەلایەن هەموو لایەکەوانێ. تۆ کە ئەڵێی وەرن پلازما بەخشن چاک بووان ئەبێت تۆ تێیگەینی کە ئێمە پێویستمان بە چ پلازمایەکە لە کەیا بۆ وەکو ئەوی باسمان کرد بۆیە من بە تۆزێ وردەکاریم یایە پێویستمان بۆ پلازمانە کە سوودی لێ بینی و بشدرێ بە کەسێک کە پێ کە سەرچاوی زانستی دەڵێ ئەمانە قابلێتی ئەوەن و سوودیان لە دەبیرێ نەک تۆ هەموو کەسێک تەنها پۆزەتیڤە و نیشانێکی سادەی هەیە بکوێتە پەلەقاژێ ئەو تەکلیفکردن و داواکردنی پلازما دەبێتە ئەوەی کە کە زەختێکی زۆر دروست کا لەسەر داواکاری خۆی داوا بکە هەر نیشانەی هەبێ یەکسەر پەیوەندی کە بە نمونە خزمێکی تۆ چاک بوویتەوە من وا تۆش بووم تۆ پلازماکەی خۆت مانا بێتە هۆکاری ئەوەی کە کە تۆ سەر لە لەلایەنی تەندروستیش تێک دێیت و قەرەباڵغی و لۆدێکی زۆر دروست دەکەیت بە ئەوەی کە خەڵکێک بانەکەی تۆ چەند ڕۆژێکە چاک بۆتەوە خۆش لەوانەیە پێویستە پێی نەبێتە بە هەردوو بارەکە تۆ تێکدانە دروست کردووە لە پرۆسەکە. کەواتە قسەی تۆ چیە بۆ ئەو کەسانەی کە ئەو ماوەی دیاریت کردووە لەو ماوەیە چاک بوونەتەوە و ئەو فەترەی کە باست کرد و لەگەڵ ئەوەشدا سوودی پلازمای بەخشینی ئەو کەسە چی سوودێک بە کەسەکە ئەگەیەنێ بەنمونە پزیشکمان هەبوو لێرە باسی ئەکرد ئەیوە گەر تۆ پلازمای خۆت ببەخشی بە کەسێک وەکو وایە ئەندامێکی جەستەت ببەخشی بێ تۆ تا چەندێک هاوڕای لەگەڵ ئەوەیە؟ وەکو بەخشینی ئەندامێکی جەستە بوو وەو شێوازە نا ماتوانین تەعبیرێکی بکەین بە شێوازی کە باسی بکەین پلازما ڕاستە شلی ناو خوێنی تۆیە کە پرۆتینەکەی تایە بەخشینی وەحدەیەک کە 200 سیسی بکە بەخشینی دوو وەحدە بە بۆچوونی ئێمە لە ڕووی زانستیەوە هیچ زەرەرێک نایە لەو کەسە ئەگەر ڕێژەی خوێنی باش بێت هیچ زەرەرێکی نا لە بەری لە فەتری چەند ڕۆژێک بۆ هەفتەیەکە دروست دەبێتوان و شوێنی خۆی پڕ دەبێتوانێ ئەو کەسە وەکو باسم کوتم دژەتەنەکە half-life ی هەیە پێنج ڕۆژە بۆ 20 ڕۆژە دواتر ئەگەر کابرا دوو ڕۆژ دوو مانگ تێپەڕی ئیشی پێ نامێنێ ئەو دژەتەنە نامێنێت تەنها شتێکە تۆ لە خوێنا پێڵە memory cell ئەم cell ەیە کە جۆرێکە لە خڕۆکە سپیەکان جاریکە لە کاتی بەرکەوتنی ئەو مرۆڤەیە دژەتەن دروستەکاتەوانێ بۆیە ئەو دژەتەنەی کە ئێستا تۆ هەتە لە پلازماکەتە کە پێوتێ convalescent plasma نەک هەر پلازما ئێمە باشترە بڵێین convalescent واتە پلازموی کەسی چاک بووە تەوقیتی چاکبوونەوە ئەم دژەتەنەی تیا تۆ ئەگەر بیبەخشی بەڕاستی کارێکی ئینسانیە دروستە لە ڕووی دینیەوە خێرە و سوودی لێ دەبینێ بەڵام ئەگەر تۆ دوو مانگ تێپەڕی پلازماکەش نەبەخشی بە کەس. دژەتەنەکەش ئەوەنە کەم بۆ توانی ئیسفادەی نەما کەواتە تۆ هیچ کارێکی دروستت نەکرد لێرە هیچ لەگەڵ ئەوەشدا کە بۆ خۆی ئەو کەسە ئازارەکەی بینیوە هەڵبەت کە باسی ئەومانە کرد گەر ئەندامێکی جەسەد ببەخشی شەرت نییە بڵێ کە تۆ دڵی یاخود شتێکی پێ بەخشی بەڵام تۆ کارێکەکەیت کە سوود بە مرۆڤێکە بینی یاخود زەرەری بۆ خۆشت نییە نەخێر زەرەرێکی وای نییە زەرەرێکی زۆر زۆر دیاری نییە بڵێ من عەزێتم دەبێت و زەرەرێکی جەستەیم لا نەخێر و ئەم کارە باوەڕتان بێ زانی چۆن وەکو شەبەکەیەک وایە ئەگەر تۆ ئەمڕۆ پلازمات بەخشی بە کەسێکی تووشبوو سبەینێ کەسێکی دیکە لە خێزانەکەی تۆیا لە لەناو نزیکت کەسێکی هاوڕێ توش بوو کەسێکی دیکە ئامادە دەبێت پلازما پێ بەخشێتەوانێ بەم شێوازە بیریکەن وەکو شەبەکەیەک وایە تۆ هەوڵ بیت دە کەس لەم شارە ئەمڕۆ دە پلازما با بێتە مای ڕزگارکردنی ژیانی پێنج کەس باوەڕ بێ کەسوکاری ئەو پێنج کەسە کە چاک بۆتەوانێ شتێک لە ناخیان و دەروونیان دروست دەبێت ئەوانیش ئامادیان نەبێت بە دەیان کەس ئەگەر توش بوو بن پلازما بەخشنەوە بە کەسی دیکە تۆ بۆچی لە هۆکار دە کەس 20 کەس لەم شارە بێتە هۆکاری ئەوەی کە پلازما نەبەخشرێت بێتە هۆی هۆکارێک کە ئەم ئەم بەخشندەیە دروست نەبێت لەناو هاوڵاتیە. بێگومان کاتێک کە تۆ ئەو هۆکاری باشکردنی کەسێکی ئەبیتە هاندەریش بۆ خێزانێکی کە بۆ بە هەمان شێوە بێ یانی تۆ هاوڵاتیەک ژیانی هاوڵاتیە بگەڕێتەوە باوەڕ بێت ئەو خێزانە دەیان و زیاتریش لە ژماری دەیان وایان لێ کە باری دەروونیان بۆ دروستە بێت شتێکیان لە دروستە بێ هەستێک دوایی هەمویان ئامادەیان تێبێ بۆ بەخشینی نەک پلازما و هەر شتێکی کە کە تۆ لە ڕووی تەندروستیە داوای لێ بکەیت. بەڵێ بەو هیواین کە هەموو هاوڵاتیان و هەموو ئەو بینەرە خۆشەویستانەی کە لێرەوە گوێیان لە ئێمەیە ئەو ئەرکە ئینسانیەی کە پێویست دەکات بۆ ڕزگارکردنی ژیانی کەسێک بۆ چەند کەسێک یاخود هاندەرێک تکایە بیگرنە ئەستۆ با لێرەدا واز لە لایەنە مادیەکەی بێنین کە بەداخەوە ڕەنگە هەندێک کەس هەبووبێت وەکو ببورە کە ئەیڵێم بەڵام وەکو بازرگانی بە پلازماکەی خۆیەوە بڵێ من بە پارە ئەیفرۆشمەوە تۆ ئەو ئازارەت بینیوە ئەو نەخۆشیەت بینیوە تکایە با کەسێکی کەش هەمان ئازار نەبینێتەوە ببەرە هۆکاری باشبوونی کاک دکتۆر ئەمێت باسی شتێکی دیکە بکەین کاتێک ئەندامێک لە خێزانەکە توش ئەبێت هەست بە نیشانەکانی ئەکات پێویستەکە لە سەرەتا یاخود ئەترسێ لە شوێنێکا بووبێت بەرکەوتنی لەگەڵ کەسێکا هەبووبێت کە توش بووە چۆن خۆی بپارێزێت لەم ئەندامانی خێزانی چونکە تۆ هەر لە نێو ماڵێکای لە نێو سنووری ڕەنگە چوارچەوەی چەند دیوارێکا بیت نزیک بوونەوەی مەودای نێوانتان زۆر زۆر کەم بێت چۆن پێویستەکە خۆی بپارێزێ؟ ڕاستە خۆی بێ واقعبین بین لەناو کۆمەڵگای ئێمە شەرت نییە هەموو کەسێک خانوویەکی گەورەی هەبێ و و ژووری تەواو پێویستە بۆ هەموو ئەندامانی خێزانەکە هەندێک پێ شەش ئەندامی خێزان لە ژوورێک یا دوو ژووران ئێمە بە بە مامناوەند بیری دەکەینەوە هەوڵ ئەین ئەڵین ئەو کەسێک کە توش بووە ئەگەر ژوورێکی تایبەتی هەبێ زۆر زۆر باشە بەڕاستی بۆیە لەو ژوورە ئەگەر ئەو کۆکەیە بکە پژمێ بکە لە هەوای ئەو ژوورا منێت و دوای چەند دقەیەک دەنیشێت ئەوە نامێنێت زۆ زۆر لە هەواکە بێنێت و هاتوچۆی ئەو ژوورە ئەندامانی تری نەبێت بەس ئەو کەسە خۆی بێت و دوو ئەگەر بکرێت لە ماڵێکە تەوالێت و حەمامێکی جیا هەبێت زۆر زۆر باشترە ئەگەر نەشبێت ئەم کەسە بە ڕێی من ئەتوانن سابوونێکی جای بۆ دابنێن لە ناو حەمامەکە ناو تەوالێتەکە پێش چون پێش هاتنە چون بۆ حەمام و تەوالێت بە جێڵێکی خاوێنکردنەوەی دەست ئیتر یەکێ لە پێ لەو مەوادانی کە بەکاری بۆ خاوێنکردنی دەست پێش بەکارهێنانی سابوونەکە کەل و پەلەکان بەلوعەکە یانی تۆ لە ماڵێکە ئەگەر زۆر زۆر مەسافەیەکی زۆریشی نەبێت بە چەند شتێکی بەسیت جیاکردنەوەی پێداویستی خاولیەکەی سابوونەکەی جێڵێکی خاوێنکردنەوەی دەست قاپ و قاچاخی سەفەری بۆ بەکار بێت یا کەلوپەلێک دەتوانی وا بکات باوەڕتان بێت لە خێزانێکا کەسێک توش بۆ کەسی کە توش نەکات ئەنی ئەمە هەموو هۆکار نەبوو بەڵێ ئێمە پشکنینا تێبینیمان کردو نەک دەیان سەدان خێزان هاتووە یەکێک یا دوانیان هێنا لە خێزانەکە چوار پێنجی دیکە توش نەبوون کەواتە خۆپارێزیەکە زۆر زۆر مهمە هەر کاتێ هەستی پێکرد کە بەرکەوتنت هەیە نەک تەنها یاخود چەند نیشانە. نیشانەیەکت هەیە جارە بەڵێ. یەکلا نەبۆتەوە ئێمە لەوەی کە ئەوە تووش ئەڵێین بووی یان هەندێک جار کە خۆت نا. نیشانەی هەیە تەنها بێتەوەی کە خۆی جیا بکاتەوە لە خێزانەکە نەخێر ئەگەر هەستێکت بەرکەوتنێکی تەواوت هەبووە لەگەڵ کەسێکا کە تووش بووە هەوڵبەی تاوەکو چوار ڕۆژ پێنج ڕۆژ خۆت جیا بکەیتەوە لە خێزانەکەت خراپ نییە بەڵێ. لە منداڵەکان لەناو خێزانەکە تا جیاکردنەوە بکەی بزانی ئایا تۆش نیشانەت لێ دیاری ئەیان نا ئەو کاتە تۆ تێکەڵ بیتەوە لەناو خێزانەکەیا ئەگەر هیچ شتێک لێ دیاری نای. کاک دکتۆر باسی ئەوەتە کرد شەرت نییە لە دوو ڕۆژا یاخود سێ ڕۆژا چوار ڕۆژە نیشانەت هەبێت ئایا هەیە درێژتریش بێت نیشانەکانی دەرکەوتنی نیشانەکە لێی؟ بەڵێ ئەبێ ئێمە لەسەر ئەساسی سەرچاوەی زانستی قسە بکەین بۆی بەڕاستی مەسولە بین لێی بەپێی سەرچاوە زانستیەکان 50% هاوڵاتیانی توشبوو کەسانی توشبوو لە سێ بۆ پێنج ڕۆژان نیشانەی لێ دیاری ئەیات سێ بۆ پێنج ڕۆژ 50%ی بەڵام 50%ەکەی کی من نایزانم لەوانەیە هەندێک کەس دەبێت لە ڕۆژێ بۆ دوو ڕۆژ هەندێک کەس هەبێ هەشت ڕۆژ هەندێک کەس چۆتە 15 و هەشت بۆ چۆتە 20 ڕۆژ بەڵام بە ڕێژەی نیوەی لە سێ بۆ پێنجا نیشانەیەکی لێ دیاری ئەیا شتێکی بەسیت و ڕێژەیەکی تری دیاریش ئەمێنێتەوانێک کە هیچ نیشانەیەکی نییە بەڕاستی خۆی ئەمانەش تۆزێ ترسن بەوەی کە بێتە هۆکاری بڵاوبوونەوە لە کۆمەڵگا کە خۆی نیشانەی نییە ناتوانێت هیچ شتێ بکات و هیچ پەیڕەوێکی تەندروستی ڕێکاری تەندروستی جێبەجێ ناکات خۆی جیا ناکاتەوە لە ئەندامانی خێزانەکەی لەبەرئەوەی هیچ نیشانەیەکی نییە. باش کاک دکتۆر بەداخەوە کە ئەبیستین ڕۆژانە ڕێژەی مردنیشمان هەیە مردنمان هەیە بە ڤایرۆسی کۆرۆنا ئایا ئەمانە؟ لە شوێنی تایبەتە ئەنێژرێن و ڕەنگە تووشی ئەو مشکیلانەش بووبێتن کە خێزانەکەی داوای تەرمەکەی کردبێتەوە. باسێکی ئەوەمان بۆ بکە. خۆی ئەمە هەر ئێمە نا لە وڵاتانی دیکەش بە پێی ڕێکاری کۆمەڵایەتی و ڕێکاری شەرعی و دینی و ڕێکاری زانستی بێ بەیەکەوە مە تیمێکە دانراوە پلانێک دائەنێن و چۆن وەفات کردوان بنێژرێن لە وڵاتی سین با بڵێن پلانیان وابوو هەندێک لە مردووان لاشەکانیان دەسووتانن بەڕاستی هەندێکی کە بە پێی شێواز و ژیانی خەڵکەکە و دینیان و ئەمە کاریگەری هەیە شازێکی تریان پەیڕەو دەکرد دەخران ناو زەرفی نایلۆنەوانێ و دواتر لە دەنێژران و هەندێک نەخۆشیمان هەیە بۆ نمونە با من باسی کەم لێرە نەخۆشی ئیبۆلا دەبواە یعنی گۆڕی ئەو کەسانە مەتری قوڵتر بێ لە گۆڕی ئاسایش بۆی ئەگەر ئەم کەسە زەرفەکەی دڕا شتێک گیانلەبەرێک دواتر ئەو دەردراوانی لەشی ئەو مرۆڤە نێتەوە سەر ڕووکاری زەوی نزیک بێتەوانێ گۆڕەکەی گیانلەبەریش تووشە بێت. بەڵێ گیانلەبەر چەندین ڕیپۆرت هەیە کەسێک لە لە ناو ماڵەکە لە دەروی وڵات سەگێک لەگەڵیا دەژی توش بووە پڵنگێک لە ناو باخچەیەکی گیانلەبەرانە توش بووە بە هەمان ڤایرۆسی کۆڤیدی 19 کەواتە ئەمە ئاژەڵانیش توش بووە ئەساسەن سەبەبەکەی هۆکارەکەی پێ دەچێت لە ئاژەڵ یا لە پەلەور و هاتبێ بۆ مرۆڤ. بۆیە ناشتنی ئەم کەسانی توشبوو لە ڕێی لیژنەی تایبەتی شارەوانی و تەندروستی و ئەوقافەوانە لیژنە دروستکراوە ڕێکاری تایبەتە و لە ناو زەرفێکی تایبەتی نایلۆنە دەبرێتە سەرقەبرانێکی تایبەت دروستکراوە بۆ نەخۆشبووان توشبووان و وەفاتبووانی کۆرۆنا ڕێکارێکی دروستە بۆ کۆی بینیمانە ئەمە لەگەڵ کۆمەلگای ئێمە ناگونجێ لەگەڵ لایانی دینی و ئەوە ناگونجا لێرە ئێمە توشبووان لاشەکانیان بەڕاستی بسووتێنرێت بەڵام لە هەندی وڵات تا پەیرەو دەکرێت و لەلانی نەفسی و دینی و کۆمەڵگاتی قبوڵە پێیان بەس لای ئێمە ئەو ڕێکاری کە کراوە ڕێکارێکی باش لەوانەیە هەندێک کەس پێی خۆش نییە کەسی کۆچکردوو بەو ڕێکارە بڕوا وەکو بدرێتەوە بە خۆیان و بە شێوازێکی ئاسایی ئاینیمان هەیە بڵێ ئەما بێتە هۆی بەرکەوتن بەڕاستی لەوانەیە چەندین کەسی کە توش بێت و خوانەخواستە ئاکامێکی خراپتری لێ بێتەوانێ بۆیە ئەو ڕێکاری کە پەیڕەو دەکرێت لە ئێستا ڕێکارێکی دروستە. زۆر باشە باشە کاک دکتۆر ئێمە گەشتینە کۆتایی پرۆگرامەکە ئەگەر ڕێنمایەکت هەبێ بۆ هاوڵاتیان یاخود بۆ بینەران فەرموو ئەتوانیت لێرەوە پێیان بڵێیت. ئەوەی کە تێبینی دەکەین بەڕاستی ئەو ژمارەی کە هەیە ئێستا 100 توش بوو 150 توش بوو بۆ ژمارەی شارێکی وەکو سلێمانی کە ملیۆنە نفوسە دەتوانم بڵێم ژمارەیەکی زۆرە لە ئێستا وڵاتێکی وەکو ئێران ئەگەر 60 میلیۆن 70 میلیۆن نفوس بێ ئێمە ئەم 100 توش بووە بۆ ملیۆنە زەڕ بیکەنە کاتە 600 700 توش بوو عەفو 6000 بۆ 7000 نەک 600 بۆ 700 با بڵێن لە چەند ڕۆژێ پێش ئێستا پێمان ناخۆش بوو تقریبا 8 کەس بۆ 10 کەس وەفاتی کردبوو بۆ ملیۆنە نفوس لە شاری سلێمانە ئەگەمە زەربی 6 هەفتا کەمەوانێت چەند دەکات دەکات نمونە 6 دەکاتە 600 700 کۆچ کردو بۆیە ئێمە شتێکەڵێن لە دۆخی ئێستەی شاری سلێمانی ئەتوانم بڵێم ئەگەر نەگەشت بێت نزیکە لە دۆخی ئیتاڵیا خود ئێران با هاوڵاتی ترسێکی لا دروست بێ ئاگای خۆی ئاگای لە خۆی و خێزانی بێت ئەم ژمارەیە زەرب بکەن ئێمە هاوڵاتی شاری سلێمانی ملیۆنێکە ئەگەر پێنج کەس وەفاتی کە زەربی هەشتا ملیۆنی کە وڵاتێک کە هەشتا ملیۆن نفوسەکەی چەنەکە 500 کۆچ کردووەکە کەواتە ژمارەکە زۆرە بەڕاستی بۆیە ئەم ترسەتان لا دروست بێت بە کەمی مەزان لە شارێکا سێ کەس چوار کەس وەفاتەکە لە بەروی ژماری هاوڵاتیانی خۆما حساب بکەین هیوادارم پابند بن ئیشاءاللە چەند هەفتەیەکی کەمتر بەرێت و ئەم بڕیارەی کە تازە دەرچووە بێتە هۆکاری خاوکردنەوەی ئەم نەخۆشی و ژمارەمان کەم بێتەوان و توشبوو کەم بێتەوان. هیواخوازین هیواخوازین هیوای لەشساخی بۆ هەموو لایەکە خوازین زۆر سپاس کاک دکتۆر سپاس بۆ ئامادەبوونت هیواخوازین کە بەڕێزیشتان و سەرجەم کارمەندان و پزیشکانیش خوای گەورە بتان پارێزێت ئەو ئەرکەی ئێوە کە جێبەجێکەن بەڕاستی ئەرکێکی زۆر زۆر گەورە و زۆر زۆر مرۆڤانەیە هیوای لەشساغیتان بۆ خوازین و بەدووربن لە هەموو شتێک و سوپاس بۆ سپۆنسەری جلوبەرگەکانیشم کە پۆشاکی دونیایە فەرعی یەکەمیان لە کاسۆمەڵا نهۆمی دووەم چەند بەشێکیان لەوێ هەیە فەرعی دووەمیشیان ئەکەوێتە سەر جادەی چوارتای کۆن سەرو پارکی ئازادی لەوێش جلوبەرگی تایبەتی و خانمانەیان هەیە زۆر سەردەمیانەیە ئەتوانن ئێوە بە نرخێکی کەم لەوێ جلەکانتان بەدەست بێنن وە سوپاس بۆ ئێوەش کە هەتاکو ئێستا بینەرمان بوون بەو هیوای کە پابەندی ڕێنمایە تەندروستیەکان بن و ئەو شتانەی کە ئێمە لێرە باسی ئەکەین بە هەندی وەری بگرن تکایە ئەو پزیشکە بەڕێزانەی وەکو دووبارە باسی ئەکەمەوە کاتێک یەنە ئێرە ماندوو نەناسانە لە لەگەڵ ئەو هەموو کارەی خۆیانا یان لە پێناو ئەوەی کە زانیاریەک یاخود کۆمەڵێک شت بە ئێوەی بگەیەنن تکایە ئێوەش جێبەجێی کەن با ئەو ڕێژەی کە باسەکرێت لەوە زیاتر نەکات هیواخوازین کە هەموو لایەک لەش ساغ بن هیواخوازین کە هیچ کاتێک مەرگی هیچ ئازیزێکتان بە ڤایرۆسی کۆرۆنا و بە هەر شتێکی کە نەبیستین دووبارە سوپاس بۆ بۆ ئەوەی کە تاکو ئێستا بینەرمان بوون هەتاکو ئێوارێکی دیکەی پرۆگرامی با پابەند بین دەبین و میوانی ماڵەکانتان ئاسوودە و لەش ساغ بن.